ما أروك أنزمني كما دام خان في داوس تايبت كونغريس روجنامانيو من أنزام دا سبارت با پیشکش کردنی یاداشتێک سەبارەت بە هاوتاکردنی موچەی کەمەندامان و خاوەن پێداویست تایبەت لە کوردستان بە موچەی کەمەندامانی حکومەتی فیدرالی. دیارە هەمومان دەزانین کە ئەو بڕە موچەی لێرە هەیە کە لە کوردستان بڕی 150,000 دینار بۆ ئەوانەی کە هیچ موچەیەکیان نییە و بڕی 100,000 دینار بۆ ئەو کەمەندامانەی کە فەرمانبەرن. بەڵام لێرە ئەوەی کە داوا دەکەین کە هاوتا بکرێ هەر کەمەندامێک لە حکومەتی فیدرالی ئەوەی کە سەڵتە 125,000 دینار بڕی موچەکەیەتی و ئەوانەی کە خێزانداریشن دەرماڵەیەکی تایبەتیان هەیە بەنسبەت خێزان بڕی 50,000 دینارە هەژماری دوو منداڵیش دەکرێتن ئەوانەی کە تەمەنیان خوار 18 ساڵە هەر منداڵی بڕی 50,000 دینار. ئاراستەی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی کە ئەوانیش لەگە ئەو لێژنەی تەنسیقیان هەیە لەگەڵ لێژنەی دارایی حکومەتی فیدرالی کە ئەو بابەتە کۆبنەوەی لەسەر بکەن و بگەن ئەنجامێک.